بینەرانی بەڕێز ئەم کاتتان باش لە کەناڵە جوانەکەی دیمەن هاتینەوە لاتان بۆ ژەمی ڕەمەزان دوو میوانی زۆر ئازیزمان هەیە ئەتوانم بانگیان کەم هەرچەنە تۆزێکی شەرمن بەس قەینا بانگیانەکەم. یەک دەقە کاکە چی پێشکەشەکەی بەرنامەی منە جانی. ئاه بیرم چوو بۆم زانی تۆ نەهاتووی. ئەوە چیە جەماعەت بۆ واکەن یانی ئاوا زوو منتان لەبیر کرد. عەفوو عەفوو زانی غایبی یەعنی من میوانم تۆ پێشکەشکاری. بەڵێ چاوان خان فەرموو. سڵاوتان لێوێ ئەم کاتە و هەموو کاتێکتان باش لە پرۆگرامێکی نوێی ژەمی ڕەمەزان گەڕام وەلاتان ئەم دوو مێوانە جوانە ئەم دوو میوانە بەڕێزە لە شاری سلێمانیەوە هاتوون کاک دەرون و چاوان خان دوو هاوسەری جوان خێزانێکی خنجیلانە دوو هاوڕێی خۆشەویستم بەخێر بێن زۆر سپاس گیانەکەم باشی تۆ؟ ڕێک خۆی کرە مەوزوعەکەوە بێم ئەکەم لێ من ها بە قەبم قات و چاکەتەوە هاتوم تو بەرنامە پێشکەشەکەی کو دەبی بۆ بەرنامە ئیشکە وتم بەشکە جێم بێتەوە ئا حەزت کرد تاقیکەیتەوە تێستێک تێستێک ببیە پێشکەشکار پێم خۆشە خۆشە پێت خۆشە زۆر زۆر یە بەرنامەیەک بکەین پێکەوە باشە ئامادەی باش بەرنامەی چی بێ حەزم لە هونەری زیاترە من. باش با بچمە لای ئێوە خۆتان بناسێنن من ئەتان ناسمە بێ بینەرانیش بتان ناسن کاک دەرون فەرموو. من دەرون جەعفەر ساڵح دانیشتووی شاری سلێمانیم هەندێک ئیش و کاری زۆر تایبەتم هەیە بە خۆم. بەڵێ. ئەتوانی بزانی چیە؟ ناتوانم ناوەڵا. تایبەتە؟ زۆر تایبەت. ئیشەکانی تایبەتە. شتەکان. چاوان گیان خۆت بناسێنە قوربان. من چاوانم لە سلێمانیەوە هاتووم. بەخێر بێیت دڵەکەم. کاری ئەکتەریەکەم. سەرکەوتوو بیت. خۆشحاڵ بووم هاتم لەم بەرنامەیە بەشداری کەم. بە قوربانتان بووم. گەورەتان کردم بەخێر بێن. سپاس مەمنون. خۆشەویستان ئەمڕۆ یاپراغە حەیاتەکە دروست دەکەین. یەعنی ئیتر یاپراغە دۆڵمەیە ئیتر ناوی زۆرە. بەس ئیتر دەستاوی کێ خۆشە ئەوە گرنگە دەستاوی کێ خۆشە خۆشە هی تۆ هیوامزایڵێ من تاریخکردمەوە نانا دڵم ئەمڕۆ دەستاوی سلێمانی و کەرکک تێکەڵەکەین هەولێری دەرەچێ دەزانین چی دەرەچێ ئەمڕۆ کاک دەروون بینی چۆن لەگەڵ یاپراخ خواڵێن ئەگەر یاپراخ پا لە ژنەکەی چێ منیش زۆرم ڕق لێیە هەر بە جدی بەخوا حەزی لێ ناوێرێ وا حەزم لێ بڵێ نییە زۆر ناخۆشە. حەزت لێ نییە؟ نا. ئێستا یاپراخ ناخۆی؟ نا نا. ئەی باش ئێمە بە ڕۆژین ڕۆژۆشکەی نەبێ نان بخۆی. قەی ناکا. خۆ دلیڤەریت بۆ داوا ناکەم لەفافە. حەیامە. لەفافە. جەماعە لەفێکی فەلافل بێنن. ئەبێ ئەویش هەبێ. باشە کەرەستەی یاپراخ وەک هەمیشە دیارە من پاقلەم هێناوە چونکە هەستەکەم یاپراخ بەبێ پاقلە و گۆشت نابێت سڵق و هەروە کەرەوز و شویت و برنجی خڕ و بیبەر و تەماتە و کولەگە و باینجان و پیاز و ها تەرتیبات گۆشتەکەشم ئامادەیە ئێستا لەگەڵ میوانەکانم پێکەوە یاپراخەکە دروست دەکەین ئەڵێن چی چی بدەین بە کاک دەروون ئاسانەکە بۆ خۆمان بێنێتەوە شتەکانمان بۆ سوورەکاتەوە ڕێکەوتن شتی وان نییە نا نا تاو شتەکانمان بۆ ئێوە ئەلێوە دەست پێ بکەن منیش ئەلێرەوە داوای لێبوردنەکەم جەزای لە ئاخیرا چیەکەین ئێمە لەسەر و کورسێ دانیشین تۆی پێچیتەوە ئێمە دانیشین لە حەقی خۆمانەکەین تیپی لێ تیپ بۆ باشە پرسیارتان لێکەم لەگەڵ ڕۆژوو چۆنن ئەمڕۆ من باش زۆر توینیمە ها قساکەم بە سەوتما دیارە کاک دەرون تۆ حاڵت چۆنە؟ من وەزعم باش نییە. وەزع باش نییە؟ خەریکا بورێمەوە سەرم لە زۆر برسا؟ سەرم ئێشێ نا سەر برسیم تێشێ؟ نییە هیچ بە هیچ شێوەیە برسیم نییە. ها وەزەختت دابەزیوە. ئەبێت. دکتۆر زیزە باشە پێم بڵێن ئێوەی لە ماڵەوە چاوان بە گەڵامێو دروستێک یا بە سڵق؟ هەر بە سڵق. هەر بە سڵق سڵق؟ جیایە گەڵامێو جیایە. ئەزام یانی کامە یاپراخ زیاتر دروست دەکەی؟ حەزم لە سڵقەکە. حەز لە سڵقە؟ ئا. چ ئەزانم منیش. ئەی تۆ شێخ دەروون؟ وەڵا بۆ من فەرقێکی وا نییە. وتم نایخۆم چی فەرقی نییە نایخۆم نا نایخۆی نا نا. ئەی بە هینەی کەی تۆ بە کەلەرم نا حەزم لێ نییە حەزم خۆش لێ نییە نییە کەلەرمەکە حەزم لێ نییە شیرینە وەنیە یاپراخە بێت ترش بێت چەور بێ سوێر بێ تیژ بێ زانی بۆ نایخۆم؟ ئەی هاوار زانی بۆ نایخۆم؟ باشە من یەک ئەم شت ئەڵێم بڕەکە لە لیمەندۆزی چییە خۆی ئێ خۆشە تامی ئەبورێمەوە لیمەندۆزییە جەماعەت بەرنامە پێ پێشکەش ناکرێ ئەمڕۆ زۆر قورسە لەبەری یاپراغە باشە چاوان تۆ بە مریشک دروستێک یا بە گۆشت بە گۆشت خۆشترە باش یەک پرسیار گیان. کاک دەروون حەزی بە مریش ببورە حەزی بە یاپراغ نییە. لە چ کاتێ یاپراخ دروست دەکەی کە توڕەتی کردبی یاپراخ دروست دەکەی بۆی نان نەخوا؟ ڕێک یاپراخ دروست دەکەم بۆی نەیخوا گۆشتیشی تێ ناکەم بۆی نەیخوا. گۆشتەکەی خۆ. بەخوای باشە گۆشتی تێ نەکەی پاقلەشی تێ نەکەی یاپراخێکی ناخۆشی بۆ دروست کە کە توڕەی کردی. جوانە. ئێستا هاتوو پێش من بەرنامەی پێشکەش کرد بژ یاپراخێ دەمن حەقی خۆم نییە؟ حەقی خۆتە. باشە ئێستا کاک دەروون گۆشتانمان بۆ سوورەکاتەوە ئینجا پێم بڵێ لە ماڵەوە یارمەتی دەدا؟ وەڵا یارمەتی مەیە باشە هاوکاری مەکات و هاوکاری دەکا؟ ئای چۆن وەڵی مادام گۆشتی تێکەین یاپراخکە بووی گۆشتەکەی بخۆ ئەوە ئاوا بێ ئەوە خۆم نەبم کەس نازانێ هەڵیکە باشە ئەگەر پەنجۆلیەکەم و پێوەی نییە. باشە کاک دەروون پێم بڵێ حەزت بە شتێکی چاوان نییە خواردن کە دروستێکات خواردن؟ ئا چی زۆر ناخۆش دروست دەکا؟ هەموو شتێکی خۆشە. چ دڵی واکا تەپ تەپ. نا نا هەموو شتێکی خۆشە. هەموو شتێکی خۆشە؟ ئێ بەخوا بدوتایە خۆش نییە. ئەمشەو لە سەیارەکە خەوتم. باشە ئەی چ شتێکی زۆر زۆر خۆشە؟ شیرینی دە نابێت تۆ ناوێرێ قسەکە کاکە چای لە سوور مەکەرەوە. کاکە ئاهڕۆکەم بۆ دیوە. بریانی خۆشە چاوان گیان ئەمڕۆ تۆ لە من کابانتری بەسەر تۆ لە ماڵەوە خواردنەکەی من ئەوەنە لە ماڵەوە خواردن ناکەم پێم بڵێ دەست بە چی بکەین شتەکان سوورەکەی ناوانێ یارمەتیەکی هاوسەرەکەت بە بە قوربانە بم ئەمڕۆ من نانیە بۆ خۆم ئاوا باش کوا زەیت زەیت بەسەر چاو زەیت زەیت فەرموو زەیت فەرموو زەیت ئەی تۆش یارمەتیم نای جا یەک شتی گرنگ یاڵە شتی ژوورت ناکەنە ها ئەم جیهازەم هەیە بۆ وردەکەین ڕێک شتەکانتان بە حازری بۆ ورد دەکا دەیڵە باشە نا تۆزێک تری تێکە هی تریشە ئینجا ئێستا دەست بکەین بە پرسیار کردن چەند ساڵ هاوسەرگیریتان کردووە؟ چەند ساڵ هاوسەرگیریتان کردووە؟ حەوت ساڵە. حەوت حەوت ساڵە تۆ تەحەمولی واکەی باشە یەکەم جار من غەڵەت بووم پێشکەشکارێکم کرد ئێوە بۆ خۆتان پێشکەشکە من خواحافیز کاکە وەرە زەحمەتەکە باش زۆر دڵخۆشم ئەمڕۆ لەگەڵمان لە پرسیارەکانم عاجز نەبن هیچ دوای ئەوە نەیکەن بە شەڕ پرسیارم لە کوێ کرێ بەڕاستی جواباتەوە باش باش چان چۆن بووە ها دڵ بۆی لیدا زۆر و پرسیارم لەکەن دە جوابمان بەرەوە با بزانم با بزانم چۆن بوو یەکەم جایەکتان ناسی چەند ساڵ ئەلو ئەلو قسەتان ئێڵە سووری کەرە سووری کەرەوە لێ تاو کولەکە سوور کەرەوە باینجان نا نا چاوان گیان دە بۆم باس کە چۆن یەکتان ناسی چۆن چۆن هاوسەرگیریتان کرد لە ناو تەکسیا بوو ئەڕۆشتەوە کاکە تەکسیەکم بۆ بێن ئیتر لەو کاتە یەکترمان ناسی یعنی ئەو تەکسی پێ بوو تەکسی تۆشی ئەگەیان بەڵێ ئاها زاستان کرد بەڵێ وەڵا ئیتر بە تەکسی نەبێ ناڕۆمەوە. ئێ چۆن بوو چۆن بوو ڕقەمەکەی دا پێت و ئیترە ها قسەتان گۆڕێەوە چۆن بوو ئا وتی ئەو ڕقەمەکەمە وەریگرە ئێ کە هەر تەکسی کاتێک پێت بوو ئا، هەر کاتێک ئیشی دەبوو تەلەفۆنم بۆ بکە ئەوانەشی کردووە نەمزانیوە ئێ خۆ ڕەمەزان نەبوو نا نا دە باشە ئێ ئەی پێم بڵێ ڕەمەزان چی بۆ دروست دەکەی داوای چییە کات زۆر داوای چ خواردنێکەکە لە ماڵەوە؟ وەڵی حەزی لە گۆشتە حەزی لە مریشکە حەزی لە خواردنی حەزی بە خۆشە شتی چەورە؟ ئا حەزی لە شتی چەورە حەزم لە گۆشتە حەزی لە خواردنی خۆشە حەزی لە خواردنی خۆشە ئەی حەزی بە دەرەوە هەیە؟ نا گەڕان و معادە لە بازاڕ ماڵەوە. و هەر ناچمە دەرەوە نا نا ئەگەر ئەم بەری قەت پێڕی بم بە بۆ شوێنێک و نەتبا ئەم با بۆ شوێنە بەس بۆ بازاڕ نامبا لە حەزم لە بازاڕ نییە نازانێ بازاڕ؟ ئێ ئێوە کە خۆتانەکەم بە دوکانێکا نزیکی سەعاتێ سەعات و نیوێکتان پێ چێ یەک دوکانە ئەمە ئەکڕن شەش نەوعی لێ هەر شەشی هەڵەگرن یەکێکیان هەڵەگرن بەس من وانی من یەکسەکە هەڵم گرە ڕۆمە دەرەوە دوو دەقە ئێ یانی تەحەمولی بازاڕکردن ناتوانم ناکەی نا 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 بۆ بازاڕ ناچم لەگەڵی قەت وانیە پیاو ئەگە خۆشی بووی تەحەمولی هەموو شتێک دەکات وایە وانیە قازیەکەم مەبەرەوە بۆ لاو من بیەنی شکم لە تۆ خۆم خۆشەویستی لاو. تۆ هەیە ئەم کچەکەمانە سەراوسەرمان لێ مەبەوە. مەگرە. باشە چاو نەبووە بەجێ دێشتووە ئێ دێڵە تۆ شۆش بکە من هیچ ناکەم ئەمڕۆ ئەسووتێین. دڵنیام ئەوە بزانە ئیش ناکەم لە ماڵەوە. پێتەوە دیارە شێخ دەرون. ئێستا کاکە جوان باشە سووری یەک کەرە. دەقەیەک ئەگەر نەخۆش بی یارمەتی دەدا؟ ئا ئەگەر نەخۆش بم لە ماڵەوە خواردن دروست ئەکات بەخوا بە ئەوە شتێکی سادە نازانێ دروست ئەکات. بەقوربانە بم بڕۆ ئەو لاوە ئەمە ئەوها پێشکەشێ کرد بەرنامەکە. ئەم دیو دیویکە بۆ نا ئەوەی ئەو سەران ئەم دیو دیوکە. تۆ بەس بیە بەخۆم ئێرە بەس لە خۆم دەرون تۆ خواردنت خۆشە خواردن سەبوای وەختی خۆی کێ خواردنی خۆشە؟ دەرون خواردنی خۆشە. کوا چی ئا وەڵاهی ڕاستەکەی بامیم خواردووە بەدەستی. ئاو جارێک میوان بوون باشە هات یەک خواردنی دەقە. خۆشی لە کرد. دەرەوە خواردن داواکا بڵێ ئەمڕۆ تاقەتم نیە خواردن دروست کەم. بەڵێ. شەڕی لەگەڵ ناکەی؟ ها؟ ئەڕۆمە جا سەلام پێم ئەکرێ عەلەیک بڵێ جا ئەوێرم؟ جارێ دوان سیان چوار. چی داواکا ئاخر تۆ لە دەخۆش دەرەوە؟ ئەخۆش دانیشتوم لە ژەمێک فێتە خواردن. بەردەستم ئەوەش نەگەڵی مەتعەمە داناوە. ئەوە چییە؟ باش سێرەکەم هێنایەتی لە دەرەوە. قەت هاتیتە تۆ بۆ ماڵەوە خواردن دروست نەکردووە تووڕەبی؟ ئا هەبوو هەبوو. باشە داوای شتێکتان لێ بکەم پێکەوە؟ چی؟ گۆرانیم بۆ بڵێن. فەرموو. باش. بێ مقەدیمە بێ ئەوەی بچمە ناو مەوزوعەکە گۆرانیم ئەوێ. ئیشم باش. پێ ناکرێ دەستم ئیش ناگرێ. فەرموو. باش. فەرموو. شەرمەکەن. فەرموو. نازانم چی بڵێم. هەرچیەکە ڵێی بڵێ. باش. حەزەکەی بەسەر زێنە بێ زێنە بێ گۆرانی بڵێ. باشە بەسەر چاو. دڵ لە سینەم دەرچوو وە هاوارەکە بێوەستان بێوەستان ناوی تۆوە با من بەو هەموو ئازارم هەر خۆشم دەوێ تۆ بۆچی تۆ بۆچی منێ خۆش ناوێ دڵم ماتی خەم هیجرانی تۆیە نەخۆشی دەردی بێ دەرمانی تۆیە دڵم ماتی خەم هیجرانی تۆیە نەخۆشی دەردی بێ دەرمانی تۆیە بە قانونی غوربەتی میوانی فەرزە مەیشکێنە ئەو دڵم میوانی تۆیە. دەست خۆش چاوان زیاتری وت. ئاخر تۆ بەس لەبەر گلەیی ئەو ئەو کۆپلەی مقەدیمەکەی بوو. ئێ کاکە نی کە کۆپلەم گۆرانیت مەسە. بۆڵێ ئاوەرێرۆ وەرێرۆ با بم بینتانەوە کە گۆرانیت بۆڵێ سەیری ناو چاوتەکا بۆ سەیری ناکەی؟ نابێ ها پێم ناوترێ. ئا گە سەیرت کە ئیلهامی بۆ نایە. کاکە وازی لێ بێنە تەواو هیچ کێشەی نییە. باش. هیچ کێشەی نییە بەس ئەو قرچە قرچە مەنێوە باشە. چاوم تۆ زۆر حەز بە چ خواردنێکە؟ من خۆم حەزم بە برنجی سوورە. برنجی سوور؟ برنجی سوور و زەڵاتە و سنگی مریشک. بەس ئەوەندە؟ هەرە حەزم لانە. ئەها بایەم و شەعریە و ئا ئەوەش پەتاتە و ئاخر بۆ شتانە. منە برسیمە. باشە ڕەمەزانان چی چی ئەکەیتە سەر سفرە؟ ڕەمەزانان هەموو ئێوارەی خواردنی خۆشە بێ بیکەی. ئۆکەی. ئیتر پێشێکی سوپ. سوپ دروستەکەی؟ ئا هەموو چی ئێوارە تر؟ سوپ حازرەکەم. ئیتر یان خواردن بێ برنج لێ بێت یان شتێکە. شیرینی دروستەکەی؟ ئارۆڵە. من تەحەمولی شیرینەکانی چاوان ناکەم شیرینەکانی زۆر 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 تایبەتە بەڵام لەبەر کاتی پرۆگرام نەمانتوانێ ئەمڕۆ شیرینی دروست بکەین ئینجا ئەو دەنگە زۆر ناخۆشە ئەو قرچە قرچە باشە ئێستا چاوان چی بکەین ئەمڕۆ بێ تۆ پێم پیازەکەش؟ بڵێ پیازەکەشی بتێکەین؟ پیازەکە سوور ناکەینەوە نا بۆ؟ ئێستا سووری ناکەیتەوە؟ نا بابێ. سووری ناکەینەوە پیازەکە نە. نایەوێت ئێستا ئەمانە دکتۆرە وردەکەین وەرە وردیکە کە بۆ سەکەرە و زوو شتەکەی تێ بکە ئەمە لای خۆی کابانی ماڵ بوو من شتی بیرەخەمەوە کاکە سە من میوانم لە لای تۆ تۆ میوانی لە لای من میوانی لە لای من نایخوا تۆ میوانی من نیت باش. من میوانی ئێوەم کێ بەرنامەی دەست پێ کرد هاوسەرەکەت ئێ فەرموو ئێستا کێ میوان. میوانە؟ ئێ تۆ میوانی فەرموو. باشە ئێستا بۆم باسکەن چەند ساڵ پەیوەندیتان هەبوو؟ پەیوەندی چی؟ پەیوەندی خۆشەویستی. ئۆ مەوزوعەکاتەوە. مەوزوعەکاتەوە حەزم بۆ مەوزوعانێ با بزانم بۆم باسکەن. ئێمە حەوت ساڵە ژیانی هاوسەریمان پێکهێناوە. بەڵێ چەند مناڵتان هەیە؟ دوو کوڕی جوانم هەیە. ئەی خوا لێتان زۆر نەسەنێ. ناویان؟ سوپاسەکەم. یاس و لاس. یاس و لاس. بەڵێ. کێ ناوی ناوە؟ خۆم. هیچ ئەو ناوی نەناوە؟ نا. باوکم نا. بەخوا زۆرداری پێت دەکرێ خوشکم پێت دەکرێ. ئەوە ئەگەر ئەگەر زەواجم کرد دێمە لاتە نێشتم فێرکە باشە باشە ئەمەوێ پرسیارتان لێ بکەم چۆن بووە هەردووکتان جلی شینتان لەبەر کرد و کێ قەراری دا جلی کوردی لەبەر کەن؟ وەڵا خۆم حەزم لە جلی کوردیە. ئێ ئەمەشیان هەر تۆ؟ ئەمەشیان هەر کورە من. بەخوا زۆر زۆردارە. ئا تاو پشتەری ئیشێکم پێتە. چی ئەڵێ بڵێ لێرە بێڵێ. هەنێشتمان فێرکە کاکە. تۆزێکی فێرکە. نا نا حەزم نییە. ئینجا پێم بڵێن تۆ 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 دادنام جل لەبەر کەن؟ بەڵێ. نەیوت جلی کوردی لەبەر ناکەم؟ بۆڵە خۆ بۆڵی وتی نەکرد؟ وتی حەزم لێی نییە. عەیبە عەیبە حەز لە تاقەتی جلی جلی کوردیم نییە نەوە تاقەتی جلی کوردیم نییە. خۆش نییە بەخوا. ئێستا خۆش نییە؟ بۆ شوێنی ئەگەر ئاوا سەعاتێ دوو سەعات سێ سەعات قەیناکە لەبەرتا بێ بەس کە زۆر لەبەرتا بێ ئیزعاج بی زۆر زۆر. باشە پرسیارتان لێکەم کە ئەچنە سەیران کێ زۆر ئیشەکا؟ من. ئەی کێ زۆر ئیش ناکا لەو مەجموعەی لەگەڵتانایە؟ تۆ. باش ئێستا ئەمەوێ هەنێ پرسیارتان لێ بکەم تۆ بەجێ و ئەویش بەجێ ئامادەن؟ باش. بزانم کێ زانیاری لەسەر ئەوەی تر زۆرترە. ئامادەن؟ بەڵێ. خۆشەویستان ئەچمە ناو بڕێک بەشێک لە خواردنەکان ئاماداکەم و پرسیارەکانیان بۆ ئاماداکەم و گەڕێمەوە لاتان. دوای ناوبڕ گەڕامەوە لاتان لەگەڵ میوانەکانم خواردنەکەمان ئامادە کرد بەڵام بە جدی من زۆر ئیشم کرد ئێستا سەرەی ئەوانە ئینجا ئەمەوێ باسێکی یاپراخەکە بکەم کەرەستەکانمان سوور کردەوە گۆشت و پاقلەکەمان تێکەڵاو کرد و هەروەها ئەم شتانەمان شتەوە و برنجەکە ئەمە باسی برنجەکە بکەم ئەمە برنجە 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 برنج هەر برنجە باسی چی بکەم برنج هەر برنجە ئەمە دۆشاوی تەماتە و هەروەها بیبەری ڕەش بەهاراتی یاپراخ دوو ماجی، خوێ، لێمەندۆزی، تۆزێک ڕبەهەنار، چیتر؟ تەواو هەر ئەوەندە. ئینجا ئەمەوێت تۆزێک ڕبەهەنار بکەمە ئەو ژێری ئەوە زۆر حەزم بەو شتەیە من. ئینجا فەرموو من حازرم کرد فەرموو. بەسەر چاو. ئینجا ئەمەوێ باسی یاپراخ بکەین. چ زانیاریتان هەیە لەسەر یاپراخ لە شارەکانی تر، لە دەرەوە؟ یاپراخ هەر وەک لای خۆمانە یا چۆن چۆنییە؟ شارەکان جیایە یاپراخیان. یاپراخی کوێ خۆشترە دادە؟ یاپراخی سلێمانی خۆشە. چەند عەیبە یەک دنیا یاپراخم بۆ کردووە ئەڵێ یاپراخی سلێمانی خۆشە. ئێ کاکە یاپراخی سلێمانی خۆشترە. ئێستا کەرکوک جیا بە نوعێکی تر دروستێکەن، هەولێر بە ئێستا نوعێکی ئەمە تر هەموو دروستێکەن. کەرکوکیانە بوو. نا کاکە ئێمەش هەر وای کەین. ئێمەش هەر وای کەم. یاپراخی سەیران لە من خۆشترە. یاپراخی سەیران باش. ئێ با هەنێ پرسیارتان لێ بکەم لە ڕووی ئیشکردنەوە ئێوە هەردووکتان ئەکتەریەکەن وایە؟ بەڵێ. وابزانم مناڵەکانیشتان زۆر جار لەگەڵ خۆتانا دەور ئەبینن. وەڵا هەردووکیان ئەبم لەگەڵ خۆمان باش هەنێکە. چاوان ئەمەوێ پرسیار لێ بکەم لە بەڵێ. ڕووی ئیشکردنەوە وەک ئافرەتێک وەک دایکێک قورس نییە ئیشی ماڵەوە و زۆر جار ئیشی ئەکتەری و ئیشی دەرەوە؟ وەڵای سەخت تۆزێ نییە بۆ تۆ؟ زەحمەتە. زەحمەتە؟ باشە لە ڕووی کۆمەڵگاوە هیچ قورساییەک هیچ ئاستەنگیەک هاتۆتە بەردەمت؟ وەڵای هاتووە. قەت ڕێگری لێ کردووی نەچیتە ئیش؟ نا نا قەت ڕێگری لێ نەگرتووم. باش با بێمە ئێرەوە. کاک دەروون. بەڵێ. قەت دڵ پیسی لێ کردووی؟ کێ؟ چاوان. نەوەڵا دڵی پیس نییە. دڵی پیس نییە بەس من دڵم پیسە. ئەڵێ دڵ پیس نییە. کێ؟ نا عەکسی کەرەوە. ئاخە ئێڵم تۆ دڵە پیس نییە من دڵم پیسە. تۆ دڵە پیسە؟ ئەرۆڵە. چاوان دڵە کێ پیسەکەی؟ لە دەروون. ئاخر لە کێ؟ وەڵا ئیتر نازانم. باش ئەمەیان وا. با بچینەوە سەر ئیشەکانەوە پرسیاری دڵ پیسیم کردم بزانم کامیان دڵیان پیسە. لە چ ئیشێکا بەشداریت کردووە؟ زۆربەی چی بووە؟ یاخود یەک دوانێکیمان بۆ باس بکەی. لە ڕیکلامی لە ڕیکلامە بەشداریم کردووە لە کلیپا بەشداریم کردووە لە درامایە لە درامایە بەشداریم کردووە. سەرکەوتوو بن. زۆر سپاست دەکەم. هەستەکەی تۆ باشتری لە ئیشی ڕیکلام و درامایا شێخ دەروون؟ من باشترم. تەبعەن تەبعەن ئەبێت تۆ باشتر بی. ئەر من باش. بەخەو. وانیە. کوا ئەوەنەی ئەو ئیشی کردووە تۆ ئیشت نەکردووە پێم وابێ. کاک دەروون تۆ لە دەرەوە جگە لە ئیشی ڕیکلام و ئەو شتانە ئیشی چی ئەکەی؟ دەست خۆش. ئا. ئیشێکی کەم بێ پێم وتی زۆر تایبەتە ناتوانم. ناتوانین باسی کەی؟ ناتوانم. منیش ناڵێ ها دوایی دوای ئەی بە گوێمە دوای بەرنامە باش ئینجا ئێستا من پێنج پرسیارم بۆ ئامادە کردوون لە وەرەقەیەکا نووسیومەتەوە هەر جاری کەسێک تاچ لەسەر و کورسێ دانیشن و بۆم ئەنووسن بزانم کامتان ئەمە بۆ نابێ من ئەوم خۆشترەوێ و من وا و من وا ئەو کاتە ئەها بە وەرەقە و بە قەڵەم و بە نووسینە وەنیە نەخێر ئەو کاتە بزانین کێ خاڵی زیاتر لەسەر ئەوەی تر ئەزانێت ئامادەن؟ بەڵێ. تا ئێوە یاپراخەکە ئەپێچنەوە منیش ئەچم پرسیارەکان ئاماداکەم خۆشەویستان ناوبڕێکە ڕۆین و دوای ئامادەبوونی یاپراخەکە لەگەڵ پرسیارەکان ئەگەڕێمەوە لاتان. گەڕاینەوە لاتان بەڵام چۆن گەڕانەوەیەک گەڕانەوەیەکی خۆش چێشتەکەمان لەسەر ئاگرە تا یاپراخەکەمان ئەکوڵێ پرسیارم ئامادەیە ئامادەی چێش حازەکردن بوو یا پرسیار ئامادەی بەڵێ زۆر مسەیتەڕە بەڵێ ئامادەی هەستەکەم ها ها بەس شخصی نەبێ بەس وەڵا من شخصی جا من وتم پێنج پرسیار کردومە بە دە پرسیاری مەزبوط ڕێک ئەها نییە ئەیکا بە شەڕ دوایەوە هەستان لێ پرسیارەکان ببینن ئامادەی؟ هەستەکەم تۆ ناوەڵا تەرکی تیانی هەستەکەم تۆ هیچ ئامادە نیت بۆ ترسی سیقە بە خۆ نییە ئەخ نازانم چی مۆزوع چاوان سیقەت بە خۆتە بەڵێ زۆر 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 زۆریش ڕێکەوتنە چییە لە ئەوەڵی بەرنامەوە لە منێ ئەی وایە ئەی وایە ئافرەت دەبێت لە پشتی ئافرەت بێ و لەگەڵ هیچان نییە بۆ تایبەتی لای من باشە فەرموو فەرموو ئینجا بە دیارتانەوە دانیشم چیش تێنەگەشتی ئەتوانم بۆت ئەوە بکەم ئەوان کاتیشمان تێنەگەیشتن کەمە ئەبێت لە ماوەی دوو دەقەیە جا بێم و پرسیارەکانم بەنەوە چییە وەزع چۆنە ڕوا ئەوە چیە پرسیارانەوە چییە هەر زۆر بەسیتە وەڵا بەس نازانم ئەوە چییە؟ وەڵای خۆی ڕۆژەکە نازانم یەکەم بەخوا ڕۆژ خۆشە هیچ جواب مەدەرەوە باسی پرسیار مەکە بینوسە بۆم هیچیان نازانم ئەویش حەزەکەن بڕۆینە ناو بڕێک و بینەوە ناقەینا با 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 تەشویش نەبێ ئەچینە ناو بڕێک کە جای پرسیارەکانیان دایەوە دێم وڵاتم دوای ناوبڕ گەڕامەوە لاتان، ناوبڕێکی پڕ لە بیرکردنەوە و دوودڵی و ترس و قەلەقی و ئەها ئەو هێشتا هێشتا خەریکە کاتت نەما ببوورە ئینجا ئێرە خۆشە ها ڕێگاوە بۆی دانیشم قاچ لەسەر قاچ قەت چاوەڕێم شتانم لێ ناکردن ئەوەی ئەوە چەند ساڵەتان هاوسەرگیریمان کردووە ساڵ چەند ساڵ پێش ڕۆژێکتان ناسی ساڵێک ساڵێ یعنی ئێوە هەر ساڵەیەکە ناسن بەڵێ دڵنیای ئەم جوابانە هیچی هەر ساڵ نییە باشە ئەچینە لای یەکەم پرسیار بەرواری یەکەم ڕۆژی بینینتان ئەمە هیچ چاوان ئەمە هیچ تۆیە ئەو پرسیارە چیە نووسێتی لە ناو سیارە بەرواری یەکەم ڕۆژی بینینتان نەموتووە لە کوێ و چی ناو سیارە نابێ نابێ ئەمەی تۆ دانێک جواب نەداوە وانە دەی چواری 2014 پرسیارێکی زانین پرسیاری دووەم، ڕۆژی لە دایک بوونی یاس چەند شەم بوو؟ هەستەکەن کامتان زانیتانە؟ من ئەزانم ئەویش ئەزانێ. باش 22 ی نۆی 2017 ڕۆژی جومعە ئەم بە تاریخەکەوە نووسیوێتی تۆ تەنیا ڕۆژەکەت نووسیوە ئەمە پرسیاری هەردووکتان زانیتان ئێ پرسیاری سێیەم. پرسیاری سێیەم، وشەکانی بەیانی باش و ئێوارە باش و بەخێربێیتەوە بەکارئەهێنێ؟ بەکاری ناهێنێ؟ دەروون نووسێتی بەکاری ناهێنێ. بەکاری نایەنی؟ بۆ بەکاری نایەنم. بەکاری نایەنێ؟ ڕاستی لێ بم یان غەڵەت؟ بەکارێنم بەس ئەو بەکاری نایەنم. چاوان نووسیوێتی هیچ ناڵێ بەس ئەڵێ چۆنی چیەکەی کەواتە بەکاری نانی منیش بەکاری ناێمش بەکاری یەک دقێک ئێستا ئەو ئەوەی تۆی نووسیوە تەواوە چۆنی باشی چیەکەی ئەو ئەو بەکارێنی نە ئەم ئەوە بەکارێنەوە نیە ئەو بەکارێنی ئەوە بەکارێنی تۆ چۆنی باشی چیەکەی ئەوەی چاوان ڕاستە ئەی ئەو هیچ بەکار نایێنێ بەکاری نایێنێ تۆ نووسێتی بەکاری کاکە لە سەریان لێ تێکدام ئەم ژن و مێردە تۆ بەکاری ناهێنی من بەکاری هێنم بەس ئەو بەکاری یعنی تۆ یعنی ئەم قسەکەی ئەم ڕاست نییە بۆ تا ئێستا گوێم لێ نەبوو کورە ساوی بەشەڕ یەک دقە بەکاری بەکاری هێنی یان بەکاری ناهێنێ نا بێدەنگە بێ کاتێک هەیە تەوانێ بۆ ئەی تۆ ماڵەوە بەکاری هێنی منەڵم بەخێر بێتەوە یعنی تۆ تەواو بەخێر غەڵەتە. بێتەوە دووسێتە بەکاری ناهێنێ ئێ بەکاری ناهێنێ بەخێر بێیتەوە ئێ من ئێوە نووسیومە کەی بەیانی باشە نووسیومە بەیانی بەخێر باش بێیتەوە. ئێوارە باش بەخێر بێیتەوە ببورە لەمەیان دەرنەچووی وەڵای ئەوەیانم نەبی دەرنەچووی دەرنەچووی کاک دەروون بەداخەوە پرسیاری چوارەم بە نرخترین و کۆنترین دیاری کە لاتان ماوەتەوە کاک دەروون نووسوێتی گوڵ شاوانش نووسێتی سیمکارت گوڵی بۆ هێناوی لات ماوەتەوە هی کەیە باوکم بۆ وەفایە بەخوا شایانی گوڵێکی ترام ڕۆبێ گوڵێکی تری بۆ بەری تاو لای ماوەتەوە بەڵێ ئەمەش ڕاست سیمکارتەکەی لا ماوەتەوە هەر پێیتی سەر نەیگۆڕ نا نایگۆڕم باش ئەچینە پرسیاری پێنجەم هەست دەکەی کاریگەری کێ زیاترە لەسەر بڕیارەکانت نووسێتی تەرک تەرک و شتی وا نییە ترس و مرس و ئەوانە نایخوا خێزانەکەت منداڵەکانت دایکت باوکت ئەسڵا من هەر دایک و باوکم لە ژیانم نەماوە بەڵام مابوون خوا عەفویان کە بەڵام مابوون کە ئێوە زاواجتان کرد منداڵەکان بەس دایکی مابوو چی بوو؟ بە قسەی دایکێ کرد منداڵەکانم وەڵای نازانم. منداڵەکانم هێشتا ئەوە نین هەتاکو بە قسەیان بکەم منداڵەکانم بچووکن ئەی مادام بۆ نەنووسیوە چاوان بچووکن ئەی بۆ نەنووسیوە چاوان وەڵای یەک زەڕبی جوانە بۆ لێیەم ئێ تەرەکەر زەڕ بای چی ئەمزای تەرکی تایە پرسیارەکان لە دە یەک پرسیاری تەرکیان نیە هەموو جارێک لە پرسیارە لەسەر و ئەنووسرێ بۆ نمونە ئەوە یەک تەرکە خواردنەکەم ئەنووسرێ پرسیارێک تەرکە بەس تۆ تەرکە نەبوو باش باشە وڵی تۆ زۆر بێوەفای قەت چاوەڕێ و شتم لێ ئاخر ناکردی هاوسەری ئەو هەرتیان نیە نووسیەتی والله لە ئەو ئیختیارەکانی نووسیەتی تۆیە خێزانەکەت خێزانەکەت منداڵەکانت دایک و باوکت ئێ خێزانەکەت کێیە بژی چاوان نووسیەتی هاوسەرەکەم خوا هاوسەر خێزانە ڕۆشتی تۆمی پێ دەرکەی ئەم ئەمەت بەسەرەوە ناچێ هاوسەر خێزانە ئێ ئەوە هاوسەر چییە؟ ئیختیارەکەی خەڵەتە ئیختیارەکە ئیختیاری خێزان خێزانەکەت منداڵەکانت دایک و باوکت ئێ ئەچینە پرسیاری حوتەم شەشەم شەشەم سێ شت بنووسە کە هەمیشە لە جانتای خێزانەکەتدایە ئێ power bank پارە مەمەی مناڵەکان تەواوە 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 با بچینە لای چاوان نووسیمانە سێ شت هەمیشە لە سیارەکەی دەروونە چەتاڵ ئیسپانە ئاو ئاو معدل ئاوم پێ ئا. ئەمەشیان تەواو چییە معدل، کاکە معدل. وەڵڵای معدل ئاوم باشە ئەچینە پرسیاری حەوتەم بە چ نیشانەیەک هەست بە تووڕەبوونی دەکەی دەموچاو ئەیات بەیەکا و جواب نایەتەوە کە پرسیاری لێکەم جەوت تێک ناچێ کە ئاواکەم تخوا هەر حەرەکەی جواب نییە نایەتەوە ئەو حەرەکەی نییە ئاواکەم جواب نایەتەوە ئاوایەک لە چاوێکە پرسیارەکەم من پرسیاری لێکەم با بچینە لاوی چاوان زۆر بە بێدەنگی ئەمێنێتەوە ئەوە چییە و خێزانە بێدەنگە یعنی ئێوە قەت شەڕ ناکەن نا. یعنی ئیتر کە بێدە کە شەڕ ئەکەن ئەو بێدەنگە بێش بێدەنگە بێ وەزعەکە بۆ خۆی حەلە بێ باش ئەوم پێ خۆشە ئەوە شتێکی باشە بژین ئەچینە پرسیاری هەشتم نازناوی هەریەکتان لە ماڵەوە شەمعون شەمعون یعنی چی هەردووکیان نووسیانە شەمعون شەمعون چییە؟ وەڵا نازانم چاوان ئا، بەدەم نووسیەتی هاتووە. شەمعون و دڵەکەم بە هەرێک سەر ڕاستێکی لێدەم لەبری هەردووکتان ڵێن شەمعون شەمعون چییە کێ ئەم نازناوەی دانابووم باسکەن دەروون داینا ئەو پێمەڵێ بێ تۆش بۆڵی شەمعون؟ کەم. باش پرسیاری نۆیەم و پێش کۆتایی خۆشترین ساڵی پێکەوە بوونتان و بۆ؟ بەداخەوە کاک فەرید. بەس هیچی ترم نانووسی. پرسیارە ئەخ کاک دەرون نووسیویەتی ساڵی خۆشم بەڕێ کردووە بەڵام ئێستا لە یادم نییە ئەی بێوەفا بڕۆ ئەم شەو لەناو سیارەکە بخەوە چاوان نووسیویەتی لە ئەوە چی یەکی دەی 2015 چی بۆ ڕۆژە ڕۆژی هاوسەرگیری ئەربژی وەڵی وەڵی وەزعەت شڕە پرسیاری دەیەم و کۆتایی خۆشترین پرسیار وەسفێکی چاوان بکە. ئەوە چیە نووسیوێتی؟ یەک شت چاوان سیارەکەشی لێ سەرێ لە سیارەکە شابخێ بە قسەی منەکەی جێگا باشی نەدیتێ لە حوشە و بەردەرگا ئەوە دەست ڕێک بینێرەوە بۆ ماڵی باوکی نووسیوێتی ئینکارە بەداخەوە کاک دەرون. نەخوایە. نەخێر ئەبوایە شتی جوان بنووسی. چاوان نووسیەتی هاوسەرێکی زۆر باش لەسەرخۆ هیچ شتێکی نییە بۆ وەسفکردنی یان هیچ شتێکم نییە بەڵام ئەڵێم هەموو ژیانم پشت و پەنامە باوکی مناڵەکانم خۆشم ئەویت. ئێستا ئەچین بزانین کێ خاڵی زیاتری هەبووە باشە پرسیاری یەکەمتان چاوان ڕاستی جواب داوەتەوە خاڵێک بۆ چاوان پرسیاری دووەمتان پرسیاری یەکەم خاڵت نیە تۆ پرسیاری دووەم بە هەمان شێوە چاوان جوابی داوەتەوە خاڵێکی تر بۆ چاوان پرسیاری سێیەم خاڵێک بۆ تۆ تا ئێستا چاوان دوو خاڵی هەیە تۆ یەک خاڵت هەیە پرسیاری سێیەم هیچ ناڵێ بەس چۆنی چیەکەی ئەویش خاڵێکی تر بۆ چاوان ئەو خاڵی نییە ئەو خاڵی نییە یەک خاڵ پرسیاری پێنجەم پرسیاری پێنجەمیش هەر خاڵت نییە هەر چاوان چوارەم بۆ نیمە. چوارەم گوڵەکەیە خاڵێکم دا پێت. ئەی دووەم. دووەم چیت نووسیوە ئا تەواو دوو خاڵت هەیە ببورە ئۆکەی ئێستا ئەچینە پرسیاری پێنجەممان جواب دایەوە نییە؟ جوابی نایە. نا پێنجەم ئەو نەی نووسیوە خاڵێکی تر بۆ چاوان پرسیاری شەشەم هەردووکتان جوابتان داوەتەوە خاڵێک بۆ هەردووکتان پرسیاری حوتەم هەردووکتان جوابتان داوەتەوە تا ئێستا تۆ چوار خاڵی وەڵام چاوان ڕۆیشتووە پرسیاری هەشتەم هەردووکتان پرسیاری نۆیەم نۆیەم چی بۆ بنووسم پرسیاری دەیەم هەرسێکمان پرسیاری دەیەم وڵی پرسیاری دەیەم هیچ بۆ تۆ نانووسم هەمووی بۆ چاوان چاوان هەر دە خاڵەکەی جواب داوەتەوە و هەر دە خاڵەکەی ڕاستە دەروونیش یەک دوو سێ چوار پێنج شەش. ئەخی من تەرکی تیا بوو. هی تۆ تەرکی تیا بوو حیساب نییە تەرکەکە کەواتە ئێستا ئەو کەسەی کە باشترین شت نووسیوە و باشترین شتی دەربارەی تۆ زانیوە چاوانە واتا باشترین هاوسەر لەم خێزانەیە چاوانە. بەداخەوە داوای لێبوردنی لێ بکە بە گەرمی نەیتی ئێستا چاوان گیان عقوبەیەکم بۆ دانێ بۆ کاک دەرد اینجا ئەچێ لای نان خواردنەکە و کاتی نان خواردنەکە دەرخوارد دێدین پێکەوە شتێ ئامادەکەین لەبەرەوەی کاک دەروون جوابی و پرسیارەکانی نەدایە و شتەکانی می غەڵت بوو و شتەکانی بە جوانی جواب نەدابووەوە چاوان شتێکی بۆ دانێ کە بیخوات بە دڵی خۆی ترش تیژ تون تاڵ ناخۆش ئیتر بە کەیفی خۆمان ئامادەی باش ئێستا ئەچینە لای ئامادەکردنی سفرەکەمان و ئەگەڕینەوە لاتە. دوای ئامادەبوونی سفرەکە و یاپراخەکەمان هاتینەوە لاتان ئێستا پێم بڵێ کاتی ڕۆژوو شکاندنە بە ئەوە ئەیشکێنی یا بە خورماکە هەستەکەم. ئێ بە خورماکە بیشکێنە دوای ئەوە بکە بەسەریا دوای ئەوەش بۆت هەیە خورمایەکی تر بخۆی تا ئەو تامە لە ئەمە دەمتا چییە؟ نەمێنێ وڵای ئەو شتێکی خۆشە من و چاوم بۆمان ئامادە کردوویت و ئا ئاوا کە باش خواردت پێکاتەکەشیت بۆ باسەکەم باش هەر خۆی لەوانەیە تامیکەی بزانی چی چییە ئەگەر زۆریش تامەکانی تێکەڵا بوو بۆ توان بۆشی کەمەوە باش فەرموو ڕۆژۆکەتان بشکێنن چاوان گیان ئەومانەی تێ خورماکە بڵێن بە خورما بیشکێنی خێری زیاترە فەرموو دەست خۆش. فەرموو. زۆر سپاس. جا من هیوایەتم خورمایە. ئەبێ بخۆی. ناتوانم. ئەی تۆ وا نەوت. باخ بابزانم چییە؟ شتی خۆشە مایۆنیزە خەلە بەهاراتە ئیتر ها ئەو چی شتانەی وەڵا زۆر تیژە. بەخوای خۆی. ئەی بیبەری ناکرێ ڕەش. بە کەوچک تامێکی بکە؟ نەخێر بۆت نییە ڕێک بێک جار. فەرموو. ئەمە لە جاتیەوە. نا داوای لێبوردنەکەم. خۆش نییە؟ چی خۆش نییە؟ چییە؟ بیخۆرەوە. ئەبێ نیوەی بخۆی قەیناکە. ئێ تەواو نیوەیەتی. نا نا نەخێر نیوەی نەخێر نییە. نەخێر بەس تامت بەخوا کرد. نیوەیەتی. ئە. بەس تامت کرد. یەک یەک جارێکی تر بیخۆ تەواو. بەس ئەیبینم ئەگەر لە نەتخوارد. مەعیدەمە تۆ چوزانی بەس تام کرد. هەتای بزانین تامی چیەدا چی؟ ئەو شتەی زۆر زۆرم ڕق لێیە ئاوی لیمۆ زۆر زۆر ترش بوو. زۆر زۆر ترش بوو بەهاراتێکم تیژ. پێ کردووە تیژ بوو تون بوو هەمووی بوو. هەمووی بوو ئارە وەڵا. خۆش بوو نا وەڵا خۆش. ئەو بۆ جارێکی ترت کە پرسیارت لێکرا نەڵی ئینکارە باشە ئەچینە کۆتایی پرۆگرامی ئەمڕۆ پێش هەموو شتێ زۆر دڵخۆش بووم کە لەگەڵما بوون بە جدی بەرنمەیەکی تایبەت بوو بەمە ئەوترێ بەرنمەی تایبەت ئینجا ئەمەوێت دوا قسەی هەردووکتان وەرگرم بۆی بچینە کۆتایی و نانەکەمان بخۆین کاک دەروون دوا قسە چییە؟ زۆر سپاس هیوای سەرکەوتن بۆ تۆش و بۆ زۆر کەناڵەکەش. سپاس ممنون. هیچ وتەیەکم نییە بۆ وتن بەڕاستی خۆتان هەموو شتێکن زۆر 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 سپاس. سپاس بۆ میوانداریە بەخێرهاتن. زۆر زۆر سپاس. ماندوومان کردی دەست بەس خۆش. لە ئاخیرەکەیە تێکرد. ئەزێتان. خێزانەکەت بوو خەت ئەی منی تیا نییە. بە هیوام شەڕت دروست نەکردبێ. وەڵایی هەستەکەم تۆ ئەمڕۆ نەک لە دەرەوە خەوی یانی هیچ شوێنێکت دەست ناکەوێ بۆ خەوتن. چاوان گیان گیان. دوا قسەت چییە بۆ؟ خۆشحاڵم کە بەشداریم کردووە لەگەڵتان. قوربانە بم بەخێرات. زۆر سپاسی هەمووتانەکەم. ئەزیزیت. هەمووتان ماندوو بوون. تۆش ماندوو بووی. زۆر سپاس. لە سلێمانیەوە هاتوون. ڕێز و خۆشەویستیمان هەیە بۆ شاری سلێمانی. زۆر زۆر سپاس دەکەم. دووبارە دەست خۆش ماندوو بوون لەگەڵما. دەستان خۆش بێت. ڕۆژووتان قبوڵ بێ ئەمڕۆ زۆر هیلاک بوون. ڕۆژی هەموو لای قبوڵ بێت. وا وەک هەمیشە ئەڵێم ڕۆژوو و نوێژی هەموو لایەکتان قبوڵ بێت، سفرە و خوانی هەمووتان ڕازاوە بێت تا پڕۆگرامێکی تر بە خواتان ئەسپێرم خواتان لەگەڵ.